الذين يأكلون الربا، ئایەتی 275. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئک أصحاب النار هم فیها خالدون. بەڕاستی ئەو کەسانەی کە ماڵی سوو ئەخۆن، ڕیبا، ماڵی سوو ئەخۆن، یعنی سوو وەرەگرن و ئەیخۆن، لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. بەڕاستی ئەو کەسانە وەکو کەسێلێکن کە جن دەستی لێیان وەشاندبێ. چۆن کەسێک جن دەستی لێ وەشاندبێ کە ئاگای لە خۆی نییە، لە ڕۆژی قیامەتە ئەو کەسانەی کە ڕیبا ئەخۆن لە ڕۆژی قیامەتە حاڵیان وایە. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا، چونکە ئەوان ئەڵێن فەرقی چییە بەیع و ڕیبا یەک حەسابە، فەرقی چییە؟ جا خوای تەعالا طبعا ئەوان قیاسیان کرد، قیاسی بەیعان کردە سەر ڕیبایان کردە سەر بەیع. طبعا قیاسیش لەگەڵ نەسا وەرناگیرێ، یعنی ئێستا شتێک ئەگەر نەسی شەرعی لەسەر هاتبێ ناتوانانی قیاسی کەیتە سەر شتێکی تر. یعنی خوای تەعالا بە نەس ڕیبای حرام کردووە، تۆ ناتوانانی بێژی ئەی باشە ڕیبا وەکو هین وایە، وەکو بەیع وایە. کەی وەکو بەیع وایە؟ خوای تەعالا فەرمی ئەحل الله البیع، خوای تەعالا بەیعی حەڵاڵ کردووە و حرم الربا، و سویشی حرام کردووە. جا هەر کەسێک مەوعیظەت و ئامۆژگاریەکی بۆ هات لەلایەن خواوە و قبولی کرد، فمن جاءه موعظة من ربه فانتهى، قبولی کرد لەبەر خاتری خوا، فله ما سلف وأمره إلى الله. ئەوە طبعا کابرا چی قەرزی داوە، ئەمە جۆرێک لە جۆرەکانی ڕێبا قەرزە. ئەوەیە کە تۆ قەرزە دێ بە کەسێک، جاران وا بووە. طبعا ئەمە دوو جۆر ڕیبامان هەیە، با ئەوە زیاد ڕوونی کەینەوە مەوزوعەکە. دوو جۆر ڕیبامان هەیە، ڕیبای فەضڵمان هەیە و ڕیبای نەسیئەمان هەیە. ڕیبای فەضل ئەوەیە کە ئاڵتون بە ئاڵتون، زیو بە زیو، خورما بە خورما، ئەمانە کاتی ئەیگۆڕیتەوە ئەبێ دەست بە دەست بێ و وەک یەکیش بێ، میثل بە میثل بێ. ئەگینا ئەگەر بتەوێت بۆ ئەوەی نەبێ بە ڕیبا ئەبێ ئاڵتونەکە بکەی بە پارە، دوای ئەوە ئاڵتونی تری پێ بکڕی. هەروەها خورماکەی تریش دوو خورمایە، خورمایە باش، خورمایە خراپ، خورما خراپەکە بفرۆشە دوای ئەوە خورما باشەکەی پێ بکڕە. ناوێک 2 کیلۆ خورمای خراپ بەی بە کیلۆیەک خورمای باش، ئەمە حرامە. ئەوە پێ ئەوترێ ڕیبای فەضل. هەندێک لە عولەما ئەڵێن هەر لەو شەش شتەیە هەیە کە خوای تەعالا باسی کردووە لە حەدیثەکە، لە حەدیثەکە ئاڵتون و زی و گەنم و جۆ و خورما و خوێ. ئەوە لە حەدیثەکان دێ. ئیبن حەزم ئەڵێ ئەم شەش شتەیە. هەندێک لە عولەماش ئەڵێن هەر چ شتێک وەک ئەمانە بێ ئەیگرێتەوە، یعنی هەموو قوتێک ئەگرێتەوە، برنجیش ئەگرێتەوە، نابێ برنجی خراپ و برنجی باش. ئیتر عولەما لەوەیە خلافیان هەیە مەوزوعەکە چۆنە. جۆرێکی ترمان هەیە پێی وترێ ڕیبای نەسیئە، یعنی قەرز. ئەوەیە من دەفتەرێک ئەدەم بە کاک دکتۆر بۆ ماوەی ساڵێ بە قەرز، ئەگەر لە ساڵەکە نەیهێنایەوە من ئەڵێم زیادە بخەرە سەری، دەفتەرەکە بکە بە دەفتەرێک و دەوەرەخە تا ساڵێکی ترە خەمە سەر. دوای ساڵەکەی کە ئەگەر نەیهێنایەوە دەفتەرەکە ئەکەم بە دەفتەرێک و 20 وەرەقە. ئەمە پێ ئەوترێ ڕیبای نەسیئە، و ئەمە ڕیبای جاهلیەت بوو کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی ئیتر لەمڕۆداوە نەما. و یەکەم کەسێکیش کە ڕیباکەی نەما ڕیبای عەباسی مامە. هەر کەسێ ئەگەر ئەم مەوعیظەتەی بۆ هات ئەبێ بەس تەنیا دەفتەرەکەی خۆی وەربگرێت، نابێت دەفتەر و دەوەرەقەکە وەربگرێت، نابێت زیادەکە وەربگرێت. جا فەرمێ فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد. هەر کەسێک هەر گەڕایەوە دوای ئەوەی کە بۆی ڕوون بوویەوە ڕیبا حرامە، هەر گەڕایەوە بۆ سەر ڕیبا، ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون لا حول ولا قوة إلا. براینە یعنی مەسەلەی ڕیبا مەسەلەی زۆر خەتەرە. تاوان ئاەتەکان زۆر ڕوونیەکاتەوە، حەز ناکەم قسەی خۆمی زیاد بکەم. يمحق الله الربا ويربي الصدقات. خوای تعالی ڕیبا بێبەرەکەتەکە چەند یەک زیادکە، سبحان الله، هیچ بەرەکەتێکی تیا نییە. بەڵام سەدەقە و خێر ئیسە ڕیبا تۆ وەرەگری، سبحان الله، بێبەرەکەتە. سەدەقە ئەبەخشی بەڵام بەرەکەت دارە. خوای تعالی فەرمێ ڕیبا کەم ئەکا، بێبەرەکەت ئەبێ، بەڵام سەدەقە زیادەکە. والله لا يحب كل كفار أثيم. خوای تعالی خۆشی بە هیچ ئینسانێکی کافری تاوانبارە نایەتەوە. بەڕێزێک ئەیوت واللهی لە ژیانما لەو ڕۆژەوە من زەکاتم داوە، هەرگیز پارەم لەوە کەمی نەکردووە کە لە زەکاتەکە دامە. بۆ نمونە من ئەمساڵ دەفتەرێکم هەبووە، زەکاتەکەم داوە، ئەیوت ساڵی داهاتوو کاتوتە سەرا مەگەر ئەو دەفتەرم دابێ بە شتێک، ئەگینا قەت پارەم لە دەفتەرەکە کەمی نەکردووە. یعنی زیادی کردووە، کەمی نەکردووە. ئەوە تەجروبەی خۆی دیارە. پارە بە زەکەتە بە زەکات کەم ناکە بە ئیزنی خوای پەروەردگار. ئاەتی 100 و ئەوە ئاەتی 276 بوو، ئیسا ڕۆین سەر ئاەتی 277. ئەم ئاەتە زۆر گرنگە، لە زۆر شوێنە بە شێوازی جیاواز هاتۆ تۆ ئاەتە. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. بەڕاستی ئەو کەسانەی کە ئیمانیان هێناوە، لە سوورەتی بەقەرە لە سەرەتاوە إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله وعمل صالحا، من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. ئەو زەمایەتی 69. جا ئەم ئاەتە بە هەمان شێوەیە، بەس لێرە بەس باسی ئیماندارەکانەکە. طبعاەوە ئیماندارانی مسلمانان و ئیماندارانی ئەهلی کتاب و غەیری ئەوانەشی تایە کە پێشا لەسەر ئیمان بوون. ئەفەرمێ إن الذين آمنوا وعملوا الصالحات، ئەم کەسێ ئیمانی هەبێ و عملی صالح کە و دوو مەرجی تری خستەتە پاڵی لێرە، و نوێژ بکە و زەکاتیش بدە. ئیتر عملەکانی تر تا حدێک مەجای تایە، بەڵام نوێژ و زەکات زۆر خەتەرە. بەڵێ، ئاەتی 200 278 خوای پەروەردگار ئەفەرمێ يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. ئەو کەسانی باوەڕتان هێناوە، ئەو کەسانی کە باوەڕتان هێناوە، لە خوا بترسن، خۆتان لە نافەرمانەکانی خوا بپارێزن و واز بێنن لەو زیادەی کە لەسەر ڕیبا وەرێگرن، وازی لێبێنن. یعنی پێویست ناکە ئێوە زیادە وەربگرن لەسەر ڕیباکانتان، هەر سەرمایەکانتان وەربگرن و زیادەکە وەرمەگرن. إن كن ئەگەر ئیماندارن. ئەی ئەگەر واتان نەکرد، کەسێ بوتی من نایکەم بەخوار گەرەکمە، هەر ئەمەوێ ئەو زیادەیەم ئەوێ ئەو ڕیبایە. فإن لم تفعلوا، ئەگەر وا نەکەن، واز لە زیادەکە نێنن و ڕیباکە وەربگرن، فأذنوا بحرب من الله ورسوله، ئەوە خوا ئیعلانی حربتان لەگەڵاکە. خوا پەنامان، ئیعلان خوا و پێغەمبەری خوا ئیعلانی حربتان لەگەڵاکە. وإن تبتم، ئەی ئەگەر تۆبەتان کرد، ئەوە تەنیا سەرمایەکەتان ئەبێ وەربگرنەوە. فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. نە زوڵمتان لێکرێ نە زوڵمیش بکەن. وإن كان ذو عسرة، ئاەتی 280. ئەی ئەگەر کابرا وا قەرزەکەتان پێداوە، ئەی ئەگەر کابرا کەم دەست بوو، ها، فنظيرة يعني إلى ميسرة. ئێوە چۆن لە ئاەتەکە تێگەشت؟ فنظيرة إلى ميسرة يعني فانتظروا إلى أن ييسر له الله. فنظيرة مەبەست ئەوە نیە تەماشا بکەن، تەماشای دەستی چەپی بکە، نا، معناکەی وان نییە. لەسەری بۆستا، يعني فانتظروا حتى يتيسر له، حتا خوا بۆی ئاسانەکە. کابرا یعنی قەرز. زۆر زەخت مەکەن لە قەرزە، زۆر زەخت مەکەن بەڵکو ئاسانکار بن. وأن تصدقوا خير لكم، جا ئەی ئەگەر لێی خۆش بن ئەوە باشترە، ئەگەر هەت بێ و لێی خۆش بێ ئەوە زۆر زۆر چاکترە. إن كنتم تعلمون. واتقوا يوما ترجعون فيه إلى الله، و خۆتان بپارێزن لە ڕۆژێک کە ئەگەڕێنەوە بۆ لای خوا. مەبەست ئەمان ترسێنێ لە ڕیبا. دوو شت هەیە خوا ئیعلانی حەربی تیا کردووە، یەکێکیان لە قورئانە، ئەوی تریان لە سوننەتایە. ئەوەی لە قورئانایە ڕیبایە، ئەوەشی لە سوننەتایە دژایەتیکردنی ئەولیاکانی خوایە. من عادى لي وليا فقد آذنته بالحرب. خوا ئیعلانی جەنگی لەگەڵاکە. قەت براینە خۆتان مەدەنە گژ مسلمانێکی پیاوچاک، قەت باسی پیاوچاکێ مەکەن، با خەڵکیش وە خراپە بازیکە لەوە چێ ئەو خەڵکە دوژمنی بن. قەت باسی پیاوچاکان مەکەن، ئامان ئامان. من زۆر جار لە وتاری ئەم جمعەش باسم کرد، وتم چاری وایە تۆ باسی کەسێکی خراپەکەی یا باس کەسێکی هینەکەی پێتە وترێک کردەوە چاکەکانت بە ئەو بەخشی، یعنی کردەوەکانی خۆتی پێ بەخشی، یعنی بچیتە گژی پیاوێکی فاسقە، یعنی کە بە عەلەنی گوناح نەکا فاسقە، خف فاسق ئەگەر بە عەلەنی گوناحی کرد تو ئەتوانی باسی کەی، بەس فاسقێکی عارەقخۆر بۆ نمونە ئەیشارێتەوە، تو ئەڕۆی فەسحێکەی لە ناو خەڵکا باسێکەی، ئەمە طبعا گوناحێکی زۆر زۆر گەورەیە، نابێ باسی غیبەتە. با عارەقخۆریش بێ ئەو بشاردوێتیەوەی، با گوناحکاریش بێ ئەیشارێتەوە. لێرە باسی ئەوم کردوتم ئەمە بۆ کابرایەکی گوناحباری عارەقخۆر تۆ بۆت نییە باسیکەی، ئەی بێ خوا پەنامان بدا بڕۆی باسی ئیمامی شافعی بکەی، لا حول ولا قوة إلا بالله. نەگبەت یەکەڵە سێ قسە بە ئیمامی ئەبو حەنیفە لەوەش نەگبەتتر کابرا ڕوا قسە بە سەحابەی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم، یعنی گرتوێتی باسی سەحاباکە، یعنی هەر سەحابەیەک لە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوانەی کە لەگەڵ پێغەمبەر بوون و لەسەر ئیمان مردن، زۆر نەگبەتیە. زانی تۆ بڕۆی وەل ئەولیایەکی خوایە، خۆ بۆ بەگژی ئەولیایەکی خوایە. لەبەرەوە ئینسانی ئیماندار ئەبێ ئاگای لە خۆی بێ. واتقوا يوما ترجعون فيه إلى الله، لە ڕۆژێ بترسن کە گەڕێنەوە بۆ لای خوا، ئەو ڕۆژە تر هیچ ئەملاولای تیانە، زۆر خەتەرە. ئەمجا فەرمێ چی؟ ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون، هەموو نەفسێکیش لەو ڕۆژە چی کردووە هەمووی بە جوانی تەسلیمە کرێ. مەلەفاتت لەو ڕۆژە مەگەر بەری فەزڵی خوا بکەوی، ئەگینا بە عەدلی خوا بێ قوڕ ئەکرێ بەسەرتە. ئەگەر خوا فەزڵی خۆی هێنا دوای ئەوەی تۆ هەندێک کردەوەی چاکەت هەیە، خوای تەعالا ڕەحمەت پێکا، بەهۆی هەندێک کردەوەی چاکۆ لەوانەیە نەیەلێ خوای تەعالا بڕۆیتە جەهەنم. کەس نازانێت چی کردەوەیەک ئەبێتە مایە ئەوەی خوا لێت خۆش بێ، بەڵام ئینسان نابێ بیر لەوە بکاتەوە بڵێ بەشک خوا بە فەزڵی خۆی ڕەحمان پێ بکە، نابێ ئاوا. ئەگەر وا پشت بکەیت تۆ خەتەرە، تۆ بیر لە عەدالەتی خوا بکەرەوە. خوای تەعالا ئەفەرمێ تۆ مەڵێ وەڵا خوا ئەرحەم الراحیمەنە، ئاخر بزانە تۆ بڵێ گوناح بکەیت تۆ بڵێ خوا ئەرحەم الراحیمینە، نا تۆ گوناح مەکە لەبەر ئەوەی بڵێ خوا شەدید العقابە. کاتێ بڵێ خوا ئەرحەم الراحیمینە، خوا نەخواست ئەگەر لە دڵتا ها جار جار بێ ئومێدیەک ڕوتیەکە، ئەو کاتە بیرکەرە بڵێ خوا ئەرحەم الراحیمینە. بەس تۆ کاتێ پشتت لێ کردوتەوە و گوناحەکەی وڵا بڵێ خوا ئەرحەم الراحیمینەوە گاڵتەکردنە بە خۆت. تۆ لە کاتێکا کە خەریکی گوناحی ئەبێ بڵێ خوا شەدید العقابە. ئەبێ بۆیە ئەو کەلیمەی شەدید العقاب و ئەرحەم الراحمین زۆر جار خەڵک هەیە بە غەڵەت لێی تێگا. ئەی خەڵکێکەیە مەسەن بۆ من شەدید العقاب لە شوێن خۆیان بەکار نایەرێ، ئەرحەم الراحمینش لە شوێن خۆیان بەکار نایەرێ. داواکارم خوای تەعالا و خاتر ناوجوانەکانی خۆی ڕەحمان پێ بکا، هیدایەتمان بدە، دامەزراوان بکا لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی. والله العمل بالآيات. إن شاء الله. والله ارسل رسالة تحذر فيها من خطر الربا على صاحبه وعلى المسلمين. ئەگەر بکرێ ئەوە بە پۆستێک بکەی ڕیسالە ئیسا ئەوەیە پۆستێک لە فەیسبوک بکەی ئەگەر کرا بۆتان، یان ئەم بابەتەی خۆمان کە بڵاوێکەینەوە إن شاء الله تعالى، ئەمە بۆ خۆی پۆستێکە ئەیکەین بە پۆستێک و ئێوەش لایکی بکەن و share ی بکەن کە باسی ڕیبا بێ بۆ ئەو کەسانە بینێرن کە ترستانەیە خەریکی ڕیبا بن. ئەڵێ حافظ على الصلوات الخمس مع الجماعة، هەوڵدە نوێژەکانە بە جەماعەت بکە. ئەوە لەسەر چی ئاەتێک وەری گرتووە عملە؟ الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة. الله الله وأقاموا الصلاة. سێیەم. بەقەدەر توانا إن شاء الله ئینسان هەوڵ بدە پارێزگاری لە نوێژە فەرزەکانی بکا لە مزگەوت بەقەد پێی توانا یا بە جەماعەت على الأقل على الأقل ئەگەر نەشت توانی لە ماڵە ئینسان لەگەڵ ماڵ و مناڵێ بە جەماعەت نوێژەکانی بکا بە ئیزنی خوا. بەڵێ. خوای گەورە فەرمووی إن كان ذو عسرة فناظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم ساعد معسرا أو اشفع له في قضاء دينه. ئینسان هاوکاری کەسێکی کەسێک ببێت کە معسیر بێ یان کەوتوێتە حاڵەتی تەنگانەوە یا هیچ نەبێ هاوکاری بکە کە خەڵکانێک چاویان لی بێ ینی باسی بکە لای خەڵکانێکەوە ئاگاتان لە فڵانە کەس بێت. ئەم ئایەتانە چۆن تەوجیه ئاراستەمانەکەن؟ الذي يتعامل بالربا فقد الحكمة التي تقوده إلى طريق الحق. خوای گەورە فەرمێ ئەو كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. یعنی وات پێکات و ئەگەر مامەڵە بە ڕیباوە ئیتر چۆن بڵێ بێتە مایەی کوێرەوەری ئینسان ناتوانێت ڕێگای. بەڵام وەک شێتی پێ دێ لە دنیایا ئەو کەسانە بەڕاستی ئاگایان لە خۆیان نییە تا ڕۆن ناو قەبر. تەماشاکەن ڕیباخۆرەکان هەر تەماشایان کەن لە ژیانە واللە وەکو مردووانە وەکو مردوو دڵیان مردووە عەقڵیشیان لە شوێنی خۆیانە نەماوە لە قیامەتیشا ئەوە کە زیندوو ئەبنەوە ئەم لا ئەو لایەنە ئاگایان لە خۆیان نییە. بەڵێ. المال المحرم ممحوق البرکە وهو ضرر على صاحبه والصدقە سبب للسعادە في الدنيا والآخرە يمحق الله الربا ويربي الصدقات. من ئەوەم باس کرد لە ناو محازەرەکە وتم سبحان الله ریبا پارەت بۆ دێ پارەت بۆ دێ بەڵام بەرەکەتی تیانە و سبحان الله لە تیاچوونایە بەڵام سەدەقە تۆ پارە ئەبەخشی بەڵام ئیسراحەتت پێدا و سبحان الله بەرەکەت شەقەتە ماڵەکەتەوە و بەرەکەت چییە؟ بەرەکەت ئەوەیە کە تۆ ماڵ و مناڵت ئیسراحەتەکە ژیانت ئیسراحەت یعنی بەڕاستی زۆر فەرقەیە خوای گەورە لە گوناحمان خۆش بێ. سێیەم وأخيرا فەرمووی واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون هذه الآية تحتاج إلى ترديد لتستقر في القلوب ويفيض أثرها على الجوارح. زۆر ڕاستە پێویستە مایەتە زۆر جار دووبارە بکرێتەوە بۆی کاریگەری دروست کا لەسەر دڵ و لەسەر لاشە و جەستەکان. نووسیبووی لەبەردەم خۆیان واتقوا یوما ترجعون فیه الی اللە ئەی بۆ ئەوەی دایمەن بیبینم دایمەن بکرێتە بەر چاوم لە خۆم نەگۆڕێم.